سڵاوی خۆتان لێبێ و سلام علیکم بەخێر بێنەوە هاوڕێیان من میر عومەر مەمە زنجیرەیەکی تری پرۆگرامی سپەی gaming ە کە هەفتانە پێشکەشدان نەکرێت با زۆر درێژی پێنین بیرتان نەچێ ڵایکی ڤیدیۆکە بکەن لە هاوڕێکانتان share ی کەن و لە هەمان کاتیشدا ڕای خۆتان دەربارەی هەواڵەکان ئێستاش دەست پێ دەکەین. لە دیاردەیەکی سەیردا یاری Assassin's Creed Black Flag لەم چەند ڕۆژەی ڕابردوو بە هەزاران player ی هەبوو لە یەک کاتدا لە کۆگای Steam، ئەمیش دیاردەیەکی سەیرە چونکە یاریەکە یانزە ساڵە بێ بڵاو کراوەتەوانێ یاریەکی چیرۆکیشە کە لە یەک کاتا 3500 player ی تێپەڕان ئایا ئەم هۆکارە بۆچی دەگەڕێتەوانێ ئێمە ئەزانین لەم ماوەی ڕابردوو یاریەکی تری Ubisoft بڵاو کراوانێ بەناوی Skull and Bones کە باسی لە چەتەکانی دەریا دەکات بەڵام ئەم یاریە زەبەلاحەی کە ساڵانێکی زۆرە چاوەڕوانی دەکەین ئەو سەرکەوتنە گەورەی بەدەست نەهێنا و لەسەر کۆگای Steam یش نییە لە Epic بڵاوکرایەوانێ gamer ان وەکو حەزێک و ئارەزوویەک و خۆشەویستیەک بۆ یاری Assassin's Creed Black Flag دووبارە لەسەر Steam بۆی گەڕانەوانێ چونکە زۆر یاری Skull and Bones یان بەدڵ نەبوو و دەنگدانەوەیەکی دروست نەکرد و لە هەمان کاتیشتا بەبیرتان دێنینەوانێ یاری Assassin's Creed Black Flag یەکێکە لە باشترین و سەرکەوتووترین یاریەکانی Ubisoft بەتایبەتی لە زنجیرەی Assassin's Creed. لە هەمان کاتیشدا هەواڵێکی ترمان هەیە. هەواڵەکە باس لەوە دەکات کە لە ئێستادا Ubisoft بەشی سەنگاپور باس لە remake ی یاری Assassin's Creed Black Flag ە واتە دووبارە یاریەکە دروست دەکاتەوانێ بەڵام بە جوڵێنەری تازە بە گرافیکی تازە سیستمی sound ی تازە ئەمیش وای کرد gamer انێکی زۆر چاوەڕێی ئەم بابەتەم بەڵام بە شێوەیەکی فەرمی Ubisoft ئاماژەی بەوە نەداوە بەڵام لەم سەرچاوەیە یان ئەم هەواڵەمان لە سەرچاوەی Kotaku ەوە وەرگرتووە کە پێشتر داتایەک بڵاو کراوەتەوانە کە ئەڵێ تیمی Ubisoft سەنگاپور کار لە یارییەکی نوێ دەکات دەنگۆکان دەڵێن کە Assassin's Creed Black Flag remake ە ڕات چیە دەربارەی یاری Skull and Bones کە بڵاو کرا دوای ئەو ساڵە یاریت پێ کردووە و لە هەمان کاتیشدا یاری Assassin's Creed Black Flag لا چۆن بوو و لای تۆ لە ئاستی چەندایە لە هەموو یاریەکانی Assassin's Creed خۆم زۆرم بەدڵ بوو. هەواڵی دوای و دڵخۆشکەرە بۆ جەماعەتی Nintendo هەرچەنە لە هەرێمی کوردستانی خۆمان gamer ی Nintendo زۆر زۆر نیە ئەویش ئەوەیە بەپێی سەرچاوەی Nikkei ساڵی داهاتوو مانگی سێ Nintendo Switch ی دوو بڵاو دەکرێتەوانێ تەبعەن ئێمە ئەزانین Nintendo Switch یەک یەکەم جا بڵاو کراوانێ لە هەمان مانگا بڵاو کراوانێ بەڵام خۆی دەنگۆکان وابوو باسەکان بوو کە ئەمساڵ بڵاو کرێتەوانێ بەڵام دەڵێن کە Nintendo بڕیاری یاوە ئەم ئامێرەی دوا بخا ئینجا ئەم ئامێرەی هاوشێوەی ئامێرەکەی ڕابردوو نیە گۆڕانکاری زۆر گەورەی تیاکرێ بەپێی دەنگۆکان واتە هەموو ئەمانەی کە ئێستا ئێمە باسی دەکەین بەپێی سەرچاوەیەکە واتە کۆمپانیا بە فەرمی باسی نەکردووە بەڵام هەن لە تایبەتمەندیەکان کە دەڵێن با بڵێن بەرز دەبێتەوانێ ئامێرەکە لە Nintendo Switch ی یەک باشتر دەبێت ئەمانەن لەگەڵ مابن یەک شاشێکی گەورەتری هەیە واتە screen ێکی گەورەتری هەیە 2080 پێکسڵ پشگیری دەکات و دەڵێن quality ەکەی گرافیکی نزیک دەبێتەوانێ لە Xbox Series S لە هەمان کاتا پشگیری Nvidia DLSS ەکە واتە بەدواداچوونی بەدواداکەوتنی تیشک ray tracing لە هەمان کاتیشدا قەبارەکەی یان دیزاینەکەی جیاوازتر دەبێت هەربۆیە ئایا تۆ یەکێکی لە gamer انی Nintendo Switch واتە Nintendo Switch ی یەکت هەیە و ئایا لە کاتی هاتنی Nintendo Switch ی دوو ئامادەی بیکڕی و لە هەمان کاتیشدا هەموو یاریەکانی Nintendo Switch ی یەک کە Nintendo Switch ی دوو بڵاوکراوانەیە پشتگیری دەکات و ئەتوانی بێ هیچ کێشە یاری پێ بکەی و لە خاڵێکی تریش کە زۆر زۆر گرنگە بەشێکی یاریە نوێکانیان وا ڕێک خستووە بۆیە هەنێک لە خەڵک پێیان وایە ئەم دەنگۆیانە ڕاستە لەما لە ساڵی 2025 ئەڵێن لە کاتی بڵاوکردنەوەی ئامێرەکە یاریەکانیش دێت ئەمە وا دەکات ئامێرەکە پشتگیری زیاتر بێت و لە کاتی بڵاوبوونەوەی یاری هەبێت کە بتوانی یاری لەسەر بکەیت و پشتگیری ئەم تایبەتمەندیە بەرزانە بکە ڕای تۆ چیە؟ هەواڵی دوای و دڵخۆشکەرە بۆ جەماعەتی یاری Elden Ring کە پێش دوو ساڵ بوو باشترین یاری ساڵ ئەویش ئەوەیە لە کۆتاییدا DLC ێکی گەورە و زەبەلاح دێت بۆ یاری Elden Ring بە ناوی Shadow of Erdrea کە بە فەرمی FromSoftware بڵاوی کردەوانی ئەویش ئەوەیە کە mission ی تازەی تایە واتە مەرحەلاتی تازەی تایە چیرۆکی تازەیە کە وابەستەی چیرۆکە سەرەکیەکەیە لە هەمان کاتا دەڵێن بەپێی دەنگوان نەخشەکەی هاوشێوەی نەخشەی بەشی سەرەکی یاریەکەیە بگرە هەنێ تا دەڵێن لەوانەیە گەورەتریش بێ و boss fight ی تایە واتە چەندها دڕندە و زەبەلاحی تری تایە کە لێبردنەوەیان زۆر زۆر زەحمەتە تەبعەن ئێمە ئەزانین کە یاری Elden Ring تاکو ئەم کاتە زیاتر لە 23 ملیۆن دانەی لێ فرۆشراوە یەکێکە لە سەرکەوتووترین یاریەکانی کە لەسەر سیستم و یان لەسەر شێواز و ستایلی Souls ە لە هەمان کاتا مایازاکی دەڵێت. تا ئێستا تاکو ئەم دەقەیە نهێنیەکەیە تا ئێستا من پێم وایە gamer ان نەیان توانیوە ئاشکرای کەن چونکە یاریەکە زۆر زۆر زەبەلاحە زۆر زۆر گەورەیە نهێنی زۆر تیایە کونوکەلەبەری زۆر تیایە gamer انیش زۆر بە دڵێکی فراوان و حەزیان کردووە لەم جیهانە بگەڕێن زۆر بە دڵیان بۆ زۆر چێژیان لێ بینیوە بەڵام پێی وایە ئەمە تەنها مەسەلەی کاتێکە دوای دوو ساڵ لە تێپەڕبوونی بڵاوبوونەوەی یاریەکە تا ئێستا ئەم نهێنیە نەدۆزراوەتەوانێ لە هەمان کاتیشا gamer انێکی زۆر چاوەڕوانی ئەم DLC ە ئەکەن کە دووبارە بچنەوانێ ناو ژیانی Elden Ring بەڵام چیرۆکێکی تازە کە وەک وتم کارەکتەرەکان پەیوەندیان بە بەشی سەرەکیەوە هەیە جیهانێکی کراوە جیهانێکی زەڤەلاح وەکو وا بڵێین یاریەکە دووبارە تازە کراوەتەوانێ و نرخەکەشی نوسخەی ئیعتیادی version ی ئیعتیادی 32 دۆلارە و premium ەکەشی نرخی واتە تایبەتمەندی ترت دەداتێ نرخی 40 دۆلار ئایا تۆ یەکێکی لە gamer انی Elden Ring و چاوەڕێی ئەم DLC ەی یاخود نا؟ لە گرینگترین هەواڵی ئەم زنجیرەیەمان کە دڵنیام زۆبەی gamer ان دایمەن چاوەڕوانی ئەم یاریان کە هەواڵی دەرباری بڵاوکرێتوانێ یاری GTA 6 لە تۆڕی ئێکس ئەکاونتێکەی هەژمارێکەیە بە ناوی نیما 02 ئای هەواڵی نوێی بڵاو کردۆتەوانێ کە ئەمە تەنها دەنگۆیە بە پێی سەرچاوەی ئەوە ئەویش ئەوەیە ئەڵێ هەنێ کار و چالاکی لە GTA 6 ئەبینین کە لە پێشتر لە زنجیرە یاریەکانی GTA نەمان بینیوە ئەویش ڕاوکردنی ماسیە ئێمە زانین لە Red Dead ڕاوکردنی ماسیە بوو چەندها جۆر ماسی جیاوازی تێدا بوو بەڵام پێشتر یاریەکانی GTA بەو شێوازە نەمان بینی بوو دەڵێن لە هەمان کاتیشا غەوسی تایە لە ژێر دەریا و ژێر زەریاکان کە تۆ بچیتە قوڵاییەوانی و لە هەمان کاتا قرشی تایە دۆلفینی تایە ئاژەڵی گەورەی تری تایە ئەتوانی لە هەمان کاتا ڕاوی بکەی بەڵام جارێ ڕوون نییە ئایا کە تۆ ئەم ئاژەڵانە ڕاوەکەی دوای ئەتوانی ئیسفادە لە گۆشتەکەی یا لە پێستەکەی بکەی دووبارە بیفرۆشیتەوانێ لە هەمان کاتە هەنێ تایبەتمەندی تریش بۆ GTA 6 بەپێی ئەم سەرچاوەی نیما دەگەڕێتەوانێ ئەویش ئەوەیە چۆن لە یاری Red Dead Redemption ی دووە چاوی هەڵۆ هەبوو کە بینایی گەورەترە کردی و بینایی بەر فراوانترە کردی دەڵێن دووبارە لە GTA 6 گەڕێتەوانێ لە هەمان کاتیشدا بینیمان کە بە دواداچوونی دەکرد بۆ بۆ نمونە جێ پێی ئاژەڵێ جێ پێی کەسێک ئەڵێن لە GTA 6 گەڕێتەوانێ تۆ شوێن ڕۆشتنی ئۆتۆمبیلیش بە بینایی ئەبینی واتە جیهان ڕەنگەکەی گۆڕێ شوێن پێکە دەبێتە ڕەنگێکی تر وی بە دواداکەوتنی پێ بکەی ئەو کەسە لە کوێوە ڕۆشتووە یان ئەو ئۆتۆمبیلە لە کوێوە ڕۆشتووە لە هەمان کاتە ئەوەشمان زانی کە یاری GTA 6 یەکەم trailer ی لێ بڵاو بووانێ سەرکەوتنێکی زۆری بەدەستهێنا بە مەلایەن خەڵک چاوەڕوانی دەکات و دەنگۆیەکی تریش بڵاو بۆتوانێ کە ئەمەیان لە سەرچاوەیەکی تر بڵاو کراوەتەوانێ بە ناوی ریکینگ یان ریکۆنیگ لە Reddit بڵاوی کردوتەوانێ پێی وایە لە مانگی دەی ئەمساڵ و مانگی شەش trailer ی دووەم و trailer ی سێمیش بڵاو دەکرێتەوانێ چونکە لێکێ لە دی لە دوو دیمەندا لە شوێنێکدا دە باڵندە بە ئاسمانەوە دەبینین و لە دیمەنێکی تردا شەش باڵندە بە ئاسمانەوە بینین بە پێی ئەم وایە کە هەر ئەمساڵ مانگی شەش و مانگی دە trailer ی دووەم و سێیەم ئەبینن ئایا ئێوە پێتان خۆشە کە ڕاوەماسی تیابێت و ئەم جۆر ئاژەڵانە ببینین و ڕاویش بکرێن و ئەم تایبەتمەندیانەشی تێدابێت و ئایا چاوەڕوانی trailer ی نوێیت؟ لە هەواڵی کۆتاییدا کە دڵخۆشکەرە بۆ gamer انی PlayStation 5 ڤیدیۆیەکی زۆر درێژی یاری exclusive بڵاوکراوە بە ناوی Rise of Ronin کە ئەم یاریە ماوەیەکی زۆرە trailer ی زۆر لەسەر بڵاو دەکرێتەوانێ کە یاریەکە هاوشێوەی Ghost of Tsushima باسی سەردەمی کۆنی یابانیەکان دەکات کە team Ninja با بڵێن یاریەکە develop ئەکات ئەم زانیاریانی کە باسیان کرد وا دەکات یاریەکە دەوڵەمەندتر بێت و بزانین یاریەکە تەنها هاوشێوەی یاریکی تر نیە و لێیان وەرگرتبێت بەڵکو من لە جیهانی یاریەکە زیاتر ئەمێنمەوە یەکەم شێوازێکی ڕووبەڕووبوونەوەیان دروست کردووە بە ناوی KI ئەویش ئەوەیە کاتێ ڕووبەڕووی دوژمنەکەت ئەبیتەوانێ ئەبێت تا ئەتوانی هیلاکی بکەی ڕووبەڕووبوونەوەکانی با بڵێین بەرگری لێ بکەی بۆ ئەوەی لاواز بێت ئێنجا تۆ هێرشی خۆت بکەی ئەمەش وا دەکات کە تۆ سیستمێکی تایبەتی بەرگری خۆت و ڕووبەڕووبوونەوەی خۆت دروست کەی ئەمە یەکێک لە تایبەتمەندی هەرە تایبەتەکان تایبەتمەندی دووەم ئەویش ئەوەیە خۆمان دەزانین سەردەمی کۆنی ئەو کاتە تیروکەوانی تیا بوو حربەی تیا بوو شمشێری تیا بوو ئەنجاوان جۆرە شمشێرێکی تایبەتیان هەیە یابانیەکان پێی ئەڵێن کەتانا کە زۆر زۆر تیژە و زۆر زۆر باریکە و زۆر زۆر مەترسیدارە ئەڵێ تۆ هەر چەکێ بەکاربێنی ئەبێ شێوازی ستایلی ڕووبەڕووبوونەوە بە پێی چەکەکە بگۆڕیت و بە تێپەڕبوونی کات جوڵەی تازە و بۆ کرێتەوانێ هەر بۆیە تۆ ئازادی کە چەکێ بەکاردێنیت و ڕووبەڕووبوونەوەکانیش بە پێی گۆڕینی چەکە دەستییەکان شێواز و ستایلەکەی ئەگۆڕێت ئەمەش وا دەکات ئازادییەک بۆ gamer دەبەخشێت کە من بە شێوازی خۆم یاریکەم و fun ی تیا بکەم و بە تێپەڕبوونی کاتیش وەکو پێم وتن هاوشێوەی یاریەکانی تر داری هونەری تێدایە کە تۆ توانەکانی خۆت زیاد بکەی و چەند خاڵێک هەیە بۆتان باس دەکەین کە لە ڕێگەی ئەم ڤیدیۆ نزیکی دە دەقەیەوانێ بۆتان باس دەکەین کە یاریەکە چ گۆڕانکاریەکی تیا کرد. تەبعەن یاریەکە کە 22 سێ مانگی داهاتوو یاریەکە بڵاو دەکرێتەوە. یەکەم. باسی ئەوەیان کرد کە سێ کەس ئەتوانن بێکەوە پێکەوانێ هاوکاری یەکتری بکەن و یاریەکە بکەن واتە چی واتە تۆ و دوو هاوڕێی تریش بچنە ناوانێ یاری بکەن و ڕووبەڕوو بنوانێ ئەمەش وا دەکات چێژێکی زیاتر بە gamer ان بەخشێت دوو هاوڕێ نزیکم هاوکاری یەکتری بکەین شوێنێ داگیرکەین لە تایبەتمەندیەکانی تریش ئەوەیە کە لەسەر ئەسپەوانێ تۆ بتانی تیروکەوان بەکاربێنیت ئەمەش دووبارە چێژێکی تایبەت ئەبەخشێت کە بە تایبەتی لە هەنیایی ترابینیمان و زۆریشمان بەدڵ بوو بە تایبەتی یاری Red Dead لە هەمان کاتێکی لە چالەکیە جیاوازەکانی کە باڵین تۆزە جیاوازی ئەک لە یاری ڕووبەڕووبوونەوە چەند جۆر پشیلەیەکی جیاوازەیە لە ناو جیانەکە بڵاو بوونەتوانێ تۆ ئەتوانی لە ناو یاریەکەیا بیان دۆزیتەوانێ و هەر شتێکیش لە یاریەکەیا دۆزیتوانێ تایبەتمەندیەکت پێ دەبەخشێت و لە هەمان کاتیشا سێ قورسایی جیاوازی تێدایە هەر جارێکیش قورسایی بەرزکەیتەوانێ لە کاتی یاریکردنا بێگومان تایبەتمەندی تر تیاتێ و پێداویستی ترت دەداتێ و هەواڵێکی تر کە خۆ بەڕاستی خۆم زۆر بەدڵم ئەوشەیە فڕۆکەی با بڵێن چارۆکەی پێوەیە نەک فڕۆکەی خۆمان ئەو سەردەمە سەردەمێکی کۆنە فڕۆکەیەکە بە با بڵێین بە پەستانی هەوا و بە بای زۆر بتوانی لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر بفڕی پێی واتە مەسافێکی زۆر ببڕی لە هەمان کاتیشدا ئەڵێ توانی ئەو چارۆ با بڵێن فڕۆکە چارۆکەدارە بەکاربێنی بچیتە پشت هێڵی دوژمن لە ئاسمانەوانێ بێ ئەوەی پێت بزانن و لە هەمان کاتا چەنەها مەرحەلەی تری تێدایە مەرحەلەکان لاوەکین پێوەترێ مەرحەلەکانی سۆمۆ کاتێک کە ئەم مەرحەلانە تەواو دەکەیت هەنێک پێداویستیت ئەیاتێ و چەند mission ێکی تریشی تێدایە ئەم mission ە چییە؟ تەڵەکەبازێکی تێدایە سیخوڕێکی تێدا یاریەکە کەسانی خراپن تۆ گەرم کەسانە لە کۆڵ ئەو شارەیان ئەو ناوچەیان ئەو دێیە بکەیتەوانێ پەیوەندیت لەگەڵ خەڵکی دێکە چاکترە بێ باشترە بێ و تواناکانیش بە تێپەڕبوونی کات زیاترە بێ تەبعەن Rise of Ronin یاریەکە بەڕاستی یعنی gamer انێکی زۆر چاوەڕوانی دەکەن لەبەر یاری Ghost of Tsushima زۆر زۆر سەرکەوتوو بوو ئێستا یاریێکی ترمان بۆیەتەوانێ بۆ PlayStation 5 ئایا تۆ وەکو gamer ێکی PlayStation 5 چاوەڕێی Rise of Ronin ی یاخود نا؟ و لێرەدا هاتینە کۆتایی بە هیوای بەدڵتان بووبێ چێژیشتان لێ بینیبێ وەکو پێم وتن ڵایکی ئەم بڕگەیەمان بکەن لە هاوڕێکانتان share ی کەن و لە comment یش ڕای خۆتان دەربارەی هەواڵەکان بڵێن و تاکو زنجیرەیەکی تر میرمەتان لەگەڵا بوو لە زبەی gaming ەوانێ و سلام علیکم.